بە دروستی لە 7 ئۆکتۆبەرەوە تا ئێستا کە 3 مانگە ئەم شەڕە بەردەوامە، ئەمە چوارەم سەردانی وەزیری دەرەوەی ئەمریکایە بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست. هەتا ئێستا جگە لەوەی کە شەڕ بەردەوامی هەیە و نزیکە لەوەی کە بەرەکانی جەنگ فراوانتر ببن، هیچی دیکە نەهاتۆتە ئاراوە. مەبەستمە کە بزانین لە داهاتوو چی ڕووئەدات، ئەم سەردانەی دوایی بلینکن چی دەبێت بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئامانجی چی دەبێت. بەڕێز دکتۆر زێرەڤان بەرواری، مامۆستای زانکۆ و شارەزای پەیوەندییە نێودەوڵەتییەکان لە لەندەنەوە ڕاستەوخۆ میوانمە. دکتۆر زێرەڤان، زۆر بەخێر بێی بۆ کوردستان 24. پێتان وایە ئەم سەردانەی بلینکن هیچ ئامانجێکی دەبێ، گرێ کوێرەی شەڕی غەززە دەکاتەوە؟ بەلێ، پشتێکی سوپاس بۆ ڤێ دەرفەتێ. بێگومان بەردەوام بوونە شەڕی بۆ متێسێ هەیڤا هەندێ گهەیتن کو لایەنێ ئیسرائیلی حەتا ڤرکێ نشە شێوازێ لەشکەری حەسم و هەمی ئەوراقێت خۆ یان ژی کارتێن خۆێن سیاسی بکە، تایبەتیش ناڤبرنا حەماس و یە شوی ژی گرنگتر کنترۆل کردنا ئیکجاریا یا کەرتێ غەزە. ژ بەر هەندێ بۆچوونا من سەردانا وەزیرێ دەرڤەێ ئەمریکا وان جهودێکی بەرە هەندێ بەچن کو ڕێگە چارەیەکێ بۆ ئیسرائیل بێتە دیتن بۆ قۆناغا داهاتوو کە ئیسرائیل بەردەوامیێ پلانێ لەشکەری بکەتن بشێتن ئەنجامێ خو دەست خو بینیتن، یان ژی ئەمریکا کارتێن خوێن دیپلۆماسی گەل دەولەتێن هەڤکار گەل ئەمریکا، تایبەتی ئەگەر بەحسێ ئوردنێ و قەتەرێ بکەین و مسرێ بکەین، ڤی شێوازی بشێتن سەرەدەرێ گەل ناکۆکیێن ئیسرائیل و حەماسێ بێتە کرن. یش هەموو گرنگتر لە راپۆرتە خویدا بەحس کری ئەڤروکە ترسل ئەمریکا هەیە کو بەردەوام بوونە شەڕێ غەزە بەرەفەندێ بەچی دەڤەرە ڕۆژهەلاتە ناڤەڕاست تووشی ناکۆکیێن ین هەرێمی ببیت و گەلەک لایەنێک هەرێمی ژی بەشداری ڤی شەڕی ببن کو ئەڤە براستی بەرژەوەندیە دەولەت ئەمریکا داینە، تایبەتی پشتی بەرفرهبوونا هەژموونا سینێ لە ڕۆژهەلاتە ناڤەڕاست، پشتی بەرفرهبوونا هەژموونا ڕووسیا لە ڕۆژهەلاتە ناڤەڕاست. ژ بەر هندێ ئەمریکا وەکی بەرژەوەندی پاراستنا بەرژەوەندیێت ستراتیژیێت ئەمریکا خود هندێ دەبینتن کو سەقامگیری بسەر دەڤە بۆ ڕۆژهەلاتە ناڤەڕاست ئەمش بیر نەکەن قۆناغا داهاتوو. باشە دکتۆر. هەلبژاردنە ژ بەچی بەر هندێ پێویستی سەقاکێ سەقامگیر هەیە کو بشێتن سەرەدەری دەکەێت. دکتۆر، ئێستا یانی هێرشی حیزبوڵڵاش زیادی کردووە لە لوبنانەوە بۆ سەر ئیسرائیل، یانی دواین لێدوانی ئیسرائیلیش ئەوەیە ئەڵێت ئەگەر بە ڕێگەی دیبلۆماسی ئەمریکا ئەمە چارەسەر نەکا، ئێمە بە ڕێگەی سەربازی یەکلایی یەکەینەوە. پێتان وایە ئەم سەردانەی بلنکن زیاتر بۆ سەرنج خستنە سەر هێرشەکانی حیزبوڵڵایە بۆ سەر ئیسرائیل؟ بەلێ، بێگومان هەر بابەتە یا لبنانیش و هەروەسا عێراقیش هەمان شێواز کە سەردانا وەزیری دەرڤەی ئەمریکاش بۆ هەندێ کورد نزیک گەل ئیسرائیل هەڤکاری بکەن بۆ قۆناغا داهاتی، چونکە نەک بەرژەوەندی ئیسرائیلی دە جەبهەکێ دیێ لەشکەری گەل لبنانێ ڤەکەتن یان ژی کوجە جەبهەکێ دیێ لەشکەری گەل ئیرانێ ڤەکەتن. ژ بەر هەندێ ئەمریکا بۆچوونێت ئەمریکا و ئیسرائیل حەتا ڕادەیەکی ژێ جدا بوونە، نەوەکی 7 ئۆکتۆبەرێ کورد سەردەما دەستپێکردنە هەرەشە حەماس سەر ئیسرائیل و ئەمریکا ئەمریکا بکرد بەرەفەندی ڤەچیتن کو وەکی بەحس سەقامگیری بزڕی تەڤە دەڤەرێ. ئەمریکا گەل هەندێ نینە جەبهەکێ مابەین ئیسرائیل و حزب الله بێتە ڤەکرن، چونکە وەکی بەحس کری دەڤەر هەمی دی تووشی نەسەقامگیریە سیاسی و ئەمنی بیت و چێ بی تەنانەت حەتا ئیران ژی شێوازەکێ پتر شنە ڕاستەوخۆ بەشداریێ ڤێ ناکۆکی هەنێ بیت و ڤێ ناکۆکی هەنێ بۆ بەرژەوەندی کار بینتن. ژ بەر هەندێ یان ڕەوشکاری ئەمریکا بۆ ئیسرائیل ئەڤەیە کو هەوڵ بدات تەنانەت حەتا گەل غەزە ژی، یانی سنووردارکردنا پرۆسێسە لەشکەری کێمتر لێ بکەتن. ئەگەر ئەڤە ئەجنب ئەمریکا بن بۆ غەزە، بۆ نموونە شێوازی پرۆسێسە لەشکەری سنووردار بکەتن، بێگومان ئەمریکا نەک گەل هەندێ ئەمریکا دەرگەهێکی بێ لەشکەری گەل لبنان بێتە ڤەکردن یان ژ کولگەت وان لایەنێک نزیکی ئیران نەبکە ئیران و لایەن بکاتی تایبەتی ئەفلانێک نە دەولەت کە ئەم بزانن ئەمریکا ئیران شێوازێکی ڕاستەوخۆ بۆ لایەنە بکاتی پێشە بخەنە جێبەجێکردنە بەرژەوەندی. زۆر باشە دکتۆر، چاوەڕێ دەکرێت لە دوای ئەم سەردانە بۆ ژمارەیەکی زۆر لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئیدی ئەم جەنگە خاو ببێتەوە یاخود زیاتر پەرە دەسێنێت؟ بەلێ، بێگومان ئەڤ سەردانە ئەڤ جارە گەلەکا فەرقە گە سەردانێ دەرڤی کە سەردان دەرڤی کە ئەمریکا ڕاستەوخۆ بکارئینانا لەشکەریش کە ئیسرائیل گەل پەسەند زانی و پشتەڤانیا یا بێ سنوور گەل ئیسرائیل هەبوو. ئەڤروکە شێوازەکی پراگماتیکی ئەمریکا هاتیە دەڤەرێ، شێوازەکی پتر ژیواری هاتیە دەڤەرێ. ئەز باوەر کەم بۆ قۆناغا داهاتی ئەڤ سەردانە تێخەمە هندێ کو پرۆسێس لەشکەری لاوازتر لێ بهێتن و هەندێک چارەسەریان دیبلۆماسی بهێنا دیتن، چونکە وسا تێتە پێشبینی کردن کو ئیسرائیل نەشێتن بادەکی لەشکەری بێ ناکۆکیانە گەل ئیسرائیل گەل حەماس ئیکلا بکەتن و ئەستەن بارێ گەنە. بەردەوامبوونا شەڕی حەتە بەرژەوەندی ئیسرائیلیش دا بقۆناغەکە. دەست خۆش زۆر سوپاس دکتۆر زێرەڤان بەرواری مامۆستای زانکۆ و شارەزای پەیوەندیە نێودەوڵەتیەکان لە لەندەن لەگەڵم بوویت.